Parenthesis of inflammation یەکەم serious inflammation زیادە کرێتەوە بە تێپەڕبوونی شلەیەکی تەنک لاواز کە یان لە خوێنەوە لە سڕەمی خوێنەوە وەرگیراوە یان لە دەرراوەکان وەرگیراوە کە دەچێتە لە چێنەر لە منطقەی پیلورەم پێریتۆنیەم پێریکاردیەم ئۆر جوین سپێسمنت وەکو نەخۆشی تیوبرکلۆس پلوریسی وەک لە وێنەکە ڕا دیارە. Fibrous is characterized by outpouring of thin fluid that is either derived from blood serum or secretion of the serous mesothelial cell of pleura, peritoneum, pericardium, joint space, وەکو نمونە چشمەندایە پێمان گوتە tuberculosis pleurisy. Fibrinous inflammation is the exudation of large amount of plasma protein. واتە تێپەڕبوونی ژمارەی بەبلەخێکی زۆری یان کەمیەکی زۆری لە پرۆتینەکانی پلازما کە چ دەگرێتەوە فایبرۆنوجین دەگرێتەوە کە دەبێتە هۆی نوشتنی کتلێک یان بارستاییەکی فایبرین. ئەوەش زیاد دەکرێتەوە بەچێ بە severe inflammatory response وەکو چ rheumatic pericarditis. Rheumatic pericarditis is characterized by a certain severe inflammatory responses, for example وەکو چە rheumatic arthritis. Suppurative inflammation چیان؟ بۆ زیاد دەکات و کەش بەرهەمهێنانێکی زۆری پەس دەکات. پەس لە چییە؟ خانەی مردووە لەگە چە لەگە پۆلیمۆرفەکان پۆلیمۆرفەکان چێواتە خانەی وایت بیسیەکانە کە لەو منطقەیەدا هەنا کە زیاد دەکرێتەوە بە is characterized by the production واتە بۆ زیاد دەکرێتەوە کە کەمیەکی زۆر لە پەس بەرهەم دێتن وەکو بەکتریای ستافیلوکۆکەس ئۆریاس کە لە موقعەکدا دەبێتە هۆی دروستبوونی هەوکردنێکی زۆر. بۆ نمونە ئێستا باسی دەکەن ئەبسس واتە چە واتە قونێر is a localized collection of the pus مانە کۆکردنەوەی ئیلتیهابە لێ ناوچەیەکدا بەهۆی چە suppurative inflammation. تازە باسی suppurative inflammationمان کرد چ بوو؟ گوتم کەمیەکی زۆر لە ئیلتیهاب کۆ دەبێتەوە کە پێک هاتووە لە خانەی مردوو لەگەڵ خۆرۆکە سپیەکانی خۆردناتە پۆلیمۆرفەکانە. The central part consisting of mass of acidophilic amorphous semi-fluid debris. ناوەڕاستەکەی پێکاتێت لە کتلەیەکی ڕەنجی پینکیش واتە پەمەی وەردەگرێتن چ لە دەوری سیمیفلوت هەیە کە composed of dead tissue and dead white بیسیەکان کە لە زوو پێکات لە دوو شت پێکاتە یەکەمیان خانە مردووەکان لەگەڵ خڕۆکە سپیەکانی خوێن کە مردوون. ئیستێن بایچە a zone of viable neutrophil و چاردەورەشیان درراوە بە ناوچەیەک کە زیندووە نیترۆفیلە زیندوەکان دەورە دەدەن کە ئەوەش ناهێلن و ببێتە هۆی بڵاوبوونەوە و گەشەکردنی ئەو ئیلتیهابە لەو منطقەیە. ئێستا باس دەکەین this turn is surrounded by a zone of viable neutrophil which is in turn surrounded by highly vascular connective tissue granulous tissue which act as a barrier for further spread. Ulcer is a local defect or excavation of the surface of the skin واتە بوونی خەلەلێک لە پێست یان the lining of the viscous organ or tissue یان ئەو پەردەناپۆشانی کە لەناو ئەندامەکان یان ناوشانەکاندا هەیە بۆ نمونە gastrointestinal respiratory or genitourinary tract infection which is produced بەهۆی چ دێتن slowing of the inflammatory necrotic tissue ئەویش بە چ بەرهەم دێتن کەنجی دروست دەبێتن کاتێک خانەیەکی مردوو ئیلتیهابی لا بدرێتن یان بە شێوەیەکی تر in other words باسی بکەین واتە loss of continuity of the epithelial cells واتە دەبێتە هۆی لە دەستدانی بەردەوامی پەردەی ناپۆشەکان membranous inflammation یان pseudomembranous inflammation چییە؟ is the form of inflammation زۆرێکە لە هەوکردن کە زۆرێکە لە کارێکی هەوکردنەکان جیا دەکرێتەوە بە دروستبوونی پەردەیەک یان بە شێوەیەکی یان پەردەیەکی گەندە لەبەر ئەوەی because it's non-viable structure چونکە خانەیەکە زیندوو نییە خانەیەکی لە دەوری چێ لە دەوری ئەو ممبرێنی کە دروست دەبێت ناهێلێت پەردەکە بەردەوام بێ. It is just only made of the precipitated fibrin عادەتەن لە چ دروست دەبێت لەو فایبرینە دروست دەبێت کە لە منطقەکەی هەیە یان necrotic epithelium یان inflammatory leukocytosis. This occur when the inflammation is so severe ئەوەکەی ڕوودەداتن ئەو کاتە ڕوودان ئەلتیهابەکە زۆر بەقووەت بوو ببێتە هۆی تێکشکاندنی خانەکە ناپۆشەکان
بۆ نمونە وەکو دفتیریا affected the larynx and pharynx وەکو بەکتریای دفتیریا کە کارێکی چیە بیتی کاریگەری هەیە لەسەر لەرنکس و فەرەنگسەکان وەک لە وێنەکە دیارە کوتم کردیتەوە بە ڕسمەکەدەم severe injury تەماشاکەنێ کە باز دەکەم درێم severe injury extensive epithelial necrosis slowing واتە لێبوونەوەی خانە مردووەکە large shallow ulcer دەبێتە هۆی دروستبوونی برینێکی گەورە بەڵام تەسک بیتن فابرین دەچێت فابرین و دێت ئیپیثیلیەم و نیوترۆفیل و ڕێدسێڵ و بەکتریا mixed together ئەوانە هەمویان پێکەوە دەبن فابرینەکان گوتمان دێت ئیپیثیلیەم نیوترۆفیلەکان ڕێد بلەسەکان لەگە بەکتریا ئەوانە پێکەوە دەبن کە سیدو ممبرێن لە دەوریان دروست دەبێت ئەو ڕەنگە سودوە دەگرێتن وەکو وێنەکە white or creamy کەلەر لێیە بەکتریاکەش گوتمان چیە دفتریاکە لە منطقەی فەرەنگس و لەرەنکس دروست دەبێتن Catarrhal inflammation چییە؟ Mild inflammation of the mucosal membrane are seen in common cold, bacillary dysentery, food poisoning. هەوکردنی چی لە پەردەی ناپۆشە بە تایبەتی دەبیندرێت لە چێندەر لە بوونی سەرمایەک یان کەسێک تووشی ئیسادیەک ببێتن بەڵام خۆین لەگەر بێتن یان بەهۆی خواردنی ژارایی بوون بووین. A fat of acute inflammation. فات معناتها مصيري acute inflammation كان شيء acute inflammation كان بس ما كرت أول حفتة كم تدو حفتة روب داتن أو acute inflammation. Resolution معناتها تسابونه وشون تساعد بيتو يعني شون قرار الاستدادن. This mean complete restoration of injury area to the normal. واتا تواو تساقبونوي خانة برين داركية عادة لخانيك يعني جروبك لخانك دمرتن. قلت عادة خانيك يا مجموعة لخانك دمرين and they are removed and replaced by a new generation cell كأوانا سيدتن لا تدرينو بخاني نوي شوي نقروا دبيتن الأنزام يتصرف دات أمش بهوي مادة كيميائية كان بيتن يعني فيزيائية كان بيت يعني تجبون بنخوشي بيتن أولا هو كارانا is in which the causative agent causes no or little tissue necrosis چونك أو هو كارانا لواني بيته هوي مردني كمك لخانة كان والناوتسونيشان وكوتس cellulitis viral infection liver pneumonia restoration involving subsequence of vascular dilatation restoration تكاتن دبيته هوي كم كدنوي فراغ بوني مولكاني خوين وتيبر بوني مولكاني أخوين بأو ناوتسيا as well as the removal of the abnormal matter from the extravascular space كناهيلت ماديش بيجانا بتشيت الدروي خشخانة كانا يعني بتشيت الدروي خانة كانا The inflammatory oxide is reabsorbed by the lymphatic. عادة أنا ما بعرف ما كنت lymphatic كان بتبسيار لتسا لا داني مادة بيسا كان بتايبتيتسا exudated كان تي قلت ما باس فورميشنا باس بو قلت ميا خانة مردوكانا لقل بوني خاني وايد بيسيا مردوكان لو ناتسيا The polymorph release their lysosomal enzyme أما بيشتر باس ما كنت polymorph كان تدا كان أواني كزندون دبيته هوي درداني أنزيم كبير دبتو لايزوزايم أنزيم كدبيته هوي هضم كردني خانة مردوكان وعندك با خانة بوليمورفوكان أواني كمردون لو ناتيه چوكا قلت ما باس بيكات ولا خانة مردو لقل خانة مردوي وايد بسيكان The fibrin deposit in the extravascular space is broken down وهربا فايبرين كان تقدشتشن أواني كلو منطقي نشتن بهوي أنزيمك وبيدا وتريتسي fibrinolytic enzyme in the exudate and the soluble product are removed by lymphatic. Healing by fibrosis. Fibrosis and scan formation may result from يكم heavy fibrin deposition in the early stage of the inflammation. نشتني زورتين فابرين كان لا قناخي تازة تجبوني هوكتنا كان دا. If this fibrin is not removed, أو fibrin لا ندرا is gradually replaced by granulation tissue. شوين دقريتوا بهوي دكوركان خانكان كأو كردارش بيدا وتت organization ما طريق خصناها. The macrophage migrate into the fibrin. Macrophage كان دتنا ناوتشي fibrin كانوا engulf يانا كان قط يانا دان. This followed by formation of the granulation tissue which gradually become fibrous scar, for example in case of inflamed serous cavity and joints. Death of large amount of tissue مردني إجمالي جزء لخانة كان the dead area become replaced by exudate وتمخانة مردوه كان شوين يندقدرته بهوي التهاب كان يام بهوي خروكسبي كان يام بهوي خانة مردوه كان
the migration will become involved by granulation tissue which gradually become more scalpel أوش والي دكاتك دبيته هو درس كدني قد ما قلنا كذا C progression of acute inflammation to the chronic inflammation قش كدني هاو كدني تجلبو هاو كدني درش خايان أوش بيوندي بس هي برقبوني فايبين كان سيميا superative تيا superation formation superation تيا formation of pus is a consequence of acute inflammation درزبوني التهابا لو نعتقي الانزيم تيا هاو كدني تيجا كانا لو كدني معني بقو التهاب سريع خيرها superation inflammation اسكا بس زيادة كده كشمالي تشي زور لا ليمفوسايتكاين تدا او لا بوليمورفكاين تدا وايت بيسكاين تدا وهروها together with their tissue produce a thick cream yellow وهروها خاني مردوت تدا رنجك ده بخشت باوكا رنجكش كريمي زاد باوا يا صبغ كراوا كبيرة وترد باس اوش بچيا او بكتيريانا دوستانا كان مكو بكتيرياي بايوجينيك بكتيريا يعني جماعتي بايوجينيك بكتيريا كان دوستانا كان مكو ستافيلوكوكس اوريوس ستريبتوكوكس بايوجين ستريبتوكوكس نيمونيا جونوكوكاي meningococci and E. coli. Chronic inflammation تيا chronic inflammation this inflammation of the slow progress and so long duration chronic inflammation هاو كدن درش خاينتي او التهابيك بهواشي كشتكاتنو وماويتش زوري دويت كزيادة كريتو بهويتse بوني by formation of a new connective tissue بوش زيادة كريتو كا connective tissue لدروز دكات chronic inflammation is all caused by permanent tissue damage هاو كدن درش خان عادة دبيته هوي تكشكات دني خانك ببردوامي وعتبو ماويتشي درش خاين chronic inflammation الرودة داتن كجي الرودة داتن لسر acute inflammation كات acute inflammation سارست نكرا لما ودو حفتة زيادة تيبر دبيتو chronic inflammation outcomes of acute chronic include such دقيتو يكم complete resolution تابونوي تواو يعني suppurative abscess formation يعني بوغنبون يعني تكتوني بهوي درزبوني هاو كردن يعني قدر لو منطقة healing by fibrosis يعني تابونوي بهوي رقمونا كان يعني progress to chronic inflammation يعني قشتك عاد لبوتيا لبو التهابي تدرش خان so that acute inflammation may progress to chronic inflammation the acute inflammation is the suppurative or DRS okay the causes include such delay evolution of the abscess presence of fibrogen of body within the inflamed area recurrent attack of the acute inflammation chronic peptic ulcer recurrent acute cholecystitis recurrent acute polynephritis يعني recurrent acute osteomyelitis